هەروەک ئاری خۆی وتی ئەیەوێت دەست باتە هەموو بوارێک لە هەموو چۆن گۆرانی وتووە ئەمڕۆ لەناو بەرنامەکەی خۆی کردووە بە شێفی گژوگیا بەهاریەکان وەنیە؟ بێگومان ئەمڕۆ شێفمان لەگەڵانە بەڵام ئاری هەوڵی ئەوەی یاوە کە جێگەی شێف بگرێتەوە. نا نا من حەدم نییە جێی شێف بگرمەوە لە ئەوانە دروستکردنی کاری گژوگیا خۆیانە بەهاریەکانە بۆ لە گژوگیا کوردەواریەکانی چالاکی ئەوان بە شکڵێکی تازە بیکەن. بەڵام ئیتر لە کوردەواری خۆمانە هەر نازانم ئەوەنەی من بزانم گژوگیا بەهاریەکان زۆرینەی زۆریان زەرد دەکرێن و دواتر لە ڕۆن و پیازا سوورەکرێنەوە زۆربەیان پار وان بەهۆی جگە لە بەرنامەی کاردوو. بە حوکمی کە پرۆدیوسەری بەرنامەی تامەکانی کوردستانیشم شێف هەڤاڵمان لەگەڵا بوو سڵاومان بۆی هەیە لێرەوە شێف هەڤاڵ بەڕاستی کنگری کرد بە کەباب من بۆ خۆم یەکەم جارم بوو کنگر بە کەباب خۆ گریڤانمان لەگەڵا بوو خۆی ئەزان یعنی ئەمەنە تامیکی هەبوو بەس دووگی بەکارهێنا لەگەڵە دووگی و چەوری تێکرد بەڕاستی ئەمەنە تامی هەبوو من بۆ خۆم یعنی بەلامەوە سیر بوو کە کنگر ئەتوانین بەو شکڵەش بخۆین بەرنامەکە ماوە هەوڵبەین ئەگەر دوای بە برادەران ئەڵێم هەوڵدەم ئەو بڕگەیە دووبارە کەینەوە بۆی بینەرانمان بیبینن بزانن چییە کنگر بە کەباب لەبەرەوە گژوگیا کوردەوارەکان بدرێت ئێستا شێف جەمال ڕێکەوتوین لەگەڵیا ئەڵێ دۆمەڵان بە شێوازێکەکەم کە قەت لە کووردا نەکرابێت. نەکرابێت تا ئێستا بە شکڵێکی تر بەس بۆ بەڕاستی کەشفیشەکە بەس خەیر. دوومەڵان زۆر زۆر تایبەتە من زۆرم حەز لە بەس من ئەمڕۆ دوومەڵانە شتێکی بەڵام تایبەتم هێناوە ئێ پێم بۆ وابێت نەچینە ئەوێ زۆر گەڕام لە میدیای کوردیە یەک میدیای ناوخۆیی ئەویش بەس باسی لێکردنەوەکەی کردووە کە لێکرێتەوە کەسێک باسی کردووە بەڵام شێوازی لێنانەکەی تا ئێستا باس نەکراوە من ئەمڕۆ شێوازی لێنانەکەی بۆ ئێوە ئەەکەم ئەلە بڕگیا بم بە شێف باشە بەزان تۆ حەزل لەگەڵ کەرەستە کوردەواریشتانی ئەمڕۆ بمبورن جارجارە کۆکم ئەوە هی ئەوەیە گۆرانی زۆر وتبوو ئەو نا نا پەتاکە تای ماوەتەوە خۆشەویستان با من ئەمڕۆ ناوی چیە و گژوگیای کە دروست ئێستا هەموو زانیاریەکانتان پێڵم گژوگیا تۆ پرسیار کە من وەڵام تێم و باشە گژوگیا کوردەوارێکی ئەمڕۆمان ئەمە وام زانی ترشە تۆ من بۆ بەستە لە پشتەوە تۆ زانی ترشی سماقە لە ترشی سماقیش دەچێ نییە؟ ئەمە خۆشەویستان ئێ دەست خۆش مۆبایلەکەشم ئیشم مۆبایلەکەشم هەیە باشە ئیشە پێتی بەرەوەی نازانیت هەندێک معلوماتی لەسەر لە عنی وەرم گرتووە تازەیە بۆی بزانی خۆشەویستان ئەمڕۆ باسی ئامادەکردنی گەپڵەتان بۆ کەم گەپڵە گەپڵە لە کوردەواریە چەند ناوێکی یەکەمی تر ناوەکانیشتان هەمووی پێ ئەڵم گەپڵە لە ئەو ناوچانە ئەڕوێت کە هاوینانیان وشکە بەڵام کاتێک ئاوا ئەبێتە مۆرزی سەرما و باران و ئەم بابەتانە وەکو کوێستانیان لێ وەکو ناوچەی کوێستانیان لێ جا زۆر پرسیارم کرد لای ئەو خانمانەی کە هەم ئەمانە ئەفرۆشن لە بازار هەم ئەیان هێنن و چەند گوندنشینێکیش چەند زانیاریەکم لە دەمی ئەوانەوە وەریرتەوە بۆ ئێوەی ئەگوازمەوە چکە یا کوردەواریەکان هەر ئەوە نەبزانی کە ئەخورێ من دڵنیام سوودی خۆی هەیە هەر ئەوەنی کە بزانی کە بابەتەکە ئەخورێت هەموو گیایەک بڕوا ناکەم زەرەری هەبێت تا ئەگەر سەلمێنرابێ بۆ خواردن ئەشێ گەپڵەش سەلمێنراوە چەندین ساڵە خەڵک دەیخوات وەرزی دەرکەوتنی زۆر کەمە واتە لە یەکی سێوە دەرئەکەوێ ئەگەر ئاوها باران و هەور بێت و ناوچەکان شێدار بن بەم شێوازە سەر دەرهێنن جا ئەوەی خۆشببختیە کورد لە ڕەگەوە هەڵی ناکێشێت ئەچێ بەس چۆنڵی بەشی سەرەوەی لەکاتەوە ڵێ بۆی ساڵێک تر ئەڕێتەوە ڕێگەکە ئەیهێڵێتەوە ڕێواسیش وایە واتە ڕێواسیش ئەگەر چوونە ئەو چیا و کوێستانانەی کە کرتانەوە باشتر وایە لە ڕێگەوە هەڵنەکەنرێت کنگریش وایە بەڵام چونکە هەندێک ناوچە هەیە کنگریان زۆرە کاتێک تۆوەکەی گەورە ئەبێت و ئەبێ بە سیسی ئەوەی کە لە بازاڕە سی چرماخ کە ئەفرۆشێت وەکو چەرەسیش بەکاردێ ئەو تۆوانە خۆی وشکە بێتەوە و ڕاستەخۆ لە ڕێی هەوا بڵاوە بێتەوە کنگر بۆ ساڵی داهاتوو کێشەی نی بەڵام ئەم ڕۆکانە دەگمەنن ئەم ڕۆکانە دەگمەنن کە دەگمەن بوون کێشەی ئەویان هەیە کە ئەگەر لە ڕێگەوە هەڵی کێشیت ڕەنگە بۆ ساڵی ئایندە ڕێژەکان کەم بێت. تۆ یەک پرسیار ئەمە چاکردن شتی ناوێت هیچ شتێکی لێ ناکرێتەوە من پێم وتی بە ڕێگەکەەوە هەڵنەکێشراوە خۆی ئەمە ئەخورێ وەکو بەشی تۆوەکەی ئەخورێ ئەڵێن. ئەو خانمانەی کە لە گوندەکانە تەبعەن چەند ناوێکی هەیە لە مەنتیقەی هەولێر پێڵەن گەپرۆکە گەبرۆکە لە ئەوان پێڵێن گەبرۆکە لە لای خۆمانەوە گەبڵی پێڵن و گەپڵەشی پێڵن بەڵام ئەوەی کە زیاتر بەدواداچوونم بۆ کرد پێ بنی گەپڵە گەپڵە کەپڵەکەی بەس کە لێ ئاری وتم بە یەک شتت پێ تەواوە بڵێم من بەڵام بە چەند ساڵە تۆ ئاوا گژوگیای بەهاری و ئەوانە دروست دەکەی قەت ئەمەم نەبینی ئەم بوو ساڵ منیش بۆ هەستەکە ئەم یەکەم ساڵ یعنی نا نا ئەیبینم ئەم شتە هەبوو ساڵانی پێشوو ئا لە گوڵی ڕێواسیشە چێ کاک کینەڵە هەبوو بەڵام بەڕاستی زانیاریم نەبوو لەسەر شێوازی لێنان و ئەوانەی ئینجا من خۆ دەزانی شت تاقیەکەمەوە من لەوانە شتی کوردەواری تاقیەکەمەوە جا تۆ بڵێن چی ئەزیزان ئەمە ئەمڕۆ من یەکەم ڕۆژم نییە بیبینم ئەمە دووەم جارە ئاریش ها دروستی کە دووەم جار بە هەڵە دروستمان جارێک کرد هێنایەوە بۆ ماڵەوە وتی شتێکم هێناوەتەوە زۆر تایبەتە جا ئەمە وابزانم تۆزێک گرانیشە لە چاو بەڵێ گژوگیاکانی بەڵێ ترە دروستی کرد و من تۆزێک حەزم زۆر بە خواردنی ئەم بابەتانە نییە نازانم بەڵام دروستی کرد وتی تۆ بەس تاقی کەرەوە بزانە چۆنە باوەڕکەن ئەوەنە تاڵ بوو ئەوەنە نام تاڵ ئاخر بوو هەر ناخورا ئێستا چا ئەوە ئینجا حەلیەکەم بڵێن چی ئەمڕۆ بۆم ئەمڕۆ چیتر حەلم کردووە ئاری ڕۆیشتۆتەوە بۆ لای ئەو ئا خانمانەی کە ئەم گژوگیایان فرۆشتووە پێی وتون و توێتی من جاری پێشوو کڕیومە بەڵام تاڵ هەستم بووە. کردووە تاڵ بووە ئیتر ئەوان ڕێنماییان کردووە کە ئەمڕۆ بە شێوازێکی دروستتر لێی نێ ئەمڕۆ بەو شێوازە یانی بۆ ئەمڕۆ بەو دانەکەی تاڵیە نەیخۆین بەڵێ وایە؟ ئەمە چی ملی چی لێ هاتووە؟ یانی چی ملی چی ملی لێ چی هاتووە؟ لێ هاتووە؟ ملی شکاوە. ملی نەشکاوە خوار بۆتەوە ماڵە ئاوێ کوا شکاوە کەواتە مل خوارەوەکەشی پێڵێن لە کووردا سەیری شێوەکەی ئەکەن ئەڵێن مل خوارۆکە واتە ئەم ناوەشی هەیە ناوێکیان نووسیوە لە گوگڵ search م بۆ کە ئەڵێ مزرۆکە مزرۆکە ئەمە نییە مزرۆکە شتێکی ترە ئەمە با ڕێکی کەینەوە زۆر بابەتی پێڵێن بەس بە ئینگلیزی بۆنگادیایە بۆنگادیا یانی هەیە لە وڵاتانەش؟ بەڵێ بەڵێ بۆنگادیا هەیە هەر search م بۆ کرد کۆمەڵە سوودی هێنا دوو سوود زۆر زۆر باسەکرێت لە ئینگلیزیەکە شایڵێ ئەڵەوانەی نەخۆشی زەختیان هەیە ئەو ڕەگە تاڵی کە لەما هەیە لەگەڵ شەکرە زۆر بەسوودە بۆیان زۆر بەسوودە بۆیان ئەگەر بیخۆن بەبێ نانەوە واتە کە کوڵانیان زەردیان کرد ئاوەکەیان جوان گوشی ئەم بابەتە بیخۆن زۆر زۆر بەسوودە بە تایبەتی بۆ قۆڵۆن و غازات ئەڵێ هەر چارەسەرێکی زۆر زۆر خێرایە. جا ئەم تۆزێک. گژو گیا بەهاریانە بەڕاستی ئاری ببورە قسەکەشە پێ بڕم زۆرینەیان سوودی تەندروستی زۆر زۆر باشیان هەیە یعنی بۆیە ئەبێ ئێمە بە هەندی وەرگین یاخود فرسەتێک بێنین لە مانگی یاخود لە وەرزی بەهار بە تایبەتتر کە ئەم گژو گیا بەهاریانە هەیە زۆربەی زۆری خواردنەکان لەم بابەتانە ئەگەر دروست کەی کارێکی خراپ نابێ بەڕای من. ئەماڵ ئەگەر کوڵانت تۆزە ڕەگێکی تاڵی هەیە ئاوەکەی حەزەکەی ئاوی یەکەمی فڕێ بەن ئەوەی کە ئازانە زۆر زۆر تاڵە ئاوی دووەم تۆزێک با قوڵپێکی پێوە لێدا ئەو ئاوە بگرنەوە ئەڵێ بیخەنە سەلاجەوە یان هەر جاری تۆزێکی لێ بخۆن بۆ ئەوانەی کە شەکرە و قۆڵۆنیان هەیە زۆر زۆر ئیسفادەی هەیە ئەمە حەسەب و بابەتانەی کە من گەڕاوم بە دوای شتم اینجا با دەستکەین بە لێنانی بۆ لێنانی خۆشویستان پێویستمان بە چییە من وەکو شێف ئاری لەویا وتم شێفی کەچی بە من وتە نا شێف نیم تەواو شێف نیم وەکو ئاری. ئێستا کە هاتم لێرە بم بە شێف وانیە تۆ توای پرسیار کەی پیازمانەوێت وڵای ماشەڵا بابەتەکان ئەونە زۆر نیە نازانم پرسیار لە چی بکەم سەرم لێ شێواوە. چەند پرسیارە بۆ دروست کەم؟ تۆ دەی پرسیارم بۆ دروست مەکە ئەمە ئیشەڵا چەند لە گەرمەی لە گەرمەی لێنانە شتە پێڵم دەی چەند چونکە گرام گەپڵەیە ئەوە پرسیارێک چەنە خوێتیەکەی ئەوە دوو پرسیار سماقەکە چۆن بەکارێنی ئەمە سێ پرسیار سما ئەو ئەزای گوێزە چی بۆ چییە؟ کاڵی گوێزە بۆ چی بەس هێناوە؟ کە ئەمە چوار بۆ پرسیار یەک دەقە جوانکاریە بەخوا ناڕۆیت هێلکە هێلکە بۆ چی هێناوە ئەمە لە پێنج ناو ڕۆن و پرسیار پیاز و هێلکایە سووریەکەیتەوە خۆت مانگەشەو سەر لە ئێوارە دیارە ئەم شتانە هەموو دەی دیارە ئەگەر وام کرد دەی من هێلکەکە بکوڵێنە لە من تەنیشتیەوە شێر دیارە نیم کە خۆ خۆت زانی یا هێلکە و ڕۆنێ بکە لە تۆ ئەمە تەنیشتیەوە بەناشۆیتەوە وەڵای تۆ بەس ئەوە بکە خۆت لا بیش لا ئاری گیان تۆ خۆم ئەمڕۆ شێفم بیرتە کە شێفمان لابوو یەک ئیشی بە من ناکرد ئەبێ خۆت ئەمڕۆ ڕاستە هەموو کاروبارەکانی ئێرە جام تەواو کەی. شێفێتەکەم جیاوازە ئاوای شۆم وکە ئەوە بیبینن بەڕاست ئەوە چی ئاوەکە گەرم بوو. وەڵای ئەڵێم منیش باشە ئاوا ئەی با دەستەوسان نەوەستم و بۆ منیش شتێ دروست نەکەم گەنمەشامی ناخۆن گەنمەشامی خۆم بۆتان ئەخۆی کاک رەبەز وەنیە؟ باشە خۆ من خۆم وەڵا ئەمە ئێستا ئەمە بایە کەچی گەنمەشامیتان هەستەکەم خۆم بایە گەنمەشامیمان هەیە ئێستا چی منیش گەنمەشامیان بۆ کەم بۆ دانیشە برات شتێکە شکێنی. ئەوە تە چی کاک نیهاد؟ ئاری هەرچەنە من یارمەتیشم تەبعەن ئەمە نایە بەس گیایەکی تۆ زۆر زۆر پاکە بۆیە بێم ویستم پێتان بڵێم تەنها دوو ئاو بەسە بۆی هەگەر هەندێک بابەتی قوڕا و ئەم شتانەی تیا بێت چونکە ئێمە لێرە ژێی خۆین ئەمەی کە بەکاری هێنین من دڵنیام. ئەمڕۆ مشتری باشمان ئەبێت لە هاوڕێیانمان کاک کەمال نەبێت کاک کەمال حەزی لە ئەویش ڕشە کوردەواریەکان نیە کاک گریڤان ئەوە هەر ڕووەکیە وایە هەر گۆش ناخۆ کاک گریڤانی کامێڕا گۆش ناخۆ تۆ کاک گریڤان نا ئەی بڵام ڕێباز کاک ڕێباز ها کاکەوە گریڤانی کاک خوا گری خەریکە ئەیکەم بە ئاری ماڵ تۆ بەسەرتەوە گۆشت نەخۆی ئیتر لە ئێ ئاری تخوا توای ئەو گەرمەشامیەشمان بۆ داگری؟ گەرمەشامیت ئا باش ئێستا بۆ داگرم ئەگەر پەلە نەکەی با یەک ئاوی تری پێ ئەکەم ئێ جا ئاری ئەزای ڕۆژێک تر چیمان بۆ دروست کە؟ ئەمە بەڵێ چیەکەی تەقێنی ناو مەنجەڵە؟ ئا تۆ کورە شتێکە شخێنی نیە. چی ئەشکێنم؟ تۆ بەس ئەوە داگرە هیچی تر ناشکێنم. ئەی بۆ شتێکی کە لێ نانێی؟ بۆ ئەم مەعکەرۆنی و نیسک ناکەی؟ مەعکەرۆنی و نیسک و گەر بۆ کاکە فریا ناکەوم دای لە بن ئەی بۆ ناچن کەرەسە یاپراغم بۆ بێنن یاپراغێکتان بۆی بێنن بۆی بێنن خۆشەویستان بۆی بێنن ئێ. ئەم گژوگیا بەهاریانە بە گەنمەشامیەوە زۆر خۆشە. وەنیە ئاری؟ بەڵێ ئەڵم گژوگیا بە گوڵبڕژ زۆر خۆش ئەم گژوگیانە بە گەرمەشامیەوە حەلی نییە تەبعەن ئەمە ئەمە گەپڵەکە کەینە ناو مەنجەڵێکەوە 20 دقەیەک بۆ 25 دقەیەکی ئەوێت بۆ گەرم با بڵێن کوڵاندن. جا وەکو وتمان گەپڵە ڕۆکێکی کوردەواریە بۆ وانی کە زەخت و شەکریان هەیە وەکو باس دەکرێت لە بابەتەکانە هەلە بە لە وێبسایتە ئینگلیزیەکانیش ئەڵێن سوودی هەیە بۆ ئەو بابەتە جا تۆ گەرمەشامی شتێ قۆناغێکی زۆر خەڵەت ئەکەی لە گەرمەشامیە لە ماڵیشەوە چەند جارێک پێم وتی بەڵام تۆ هەر قسە قسەی خۆتە. چیە قۆناغە غەڵەتەکەمان بێ؟ گەرمەشامی ئەبێ بخەیتە ناو ڕۆنەکەوە پێش تۆ ڕۆنەکە هێشتا بخەیتە من هیچم کردووە؟ تۆ جارێ ئەمێ ئەو ئاوەی کە کردوومە بە مەنجەڵەکە پێوی نەمێنێ. نازانم ئاوەکەم کەم بوو وانیە؟ هەستم کرد ئاوەکەم کەم بوو. گەنمەشامی خواردنێکی زۆر قورسە لەبەرئەوە ئازیزان جوان سێرم کەم بزانم چۆن دروستیە وەڵا هیچی لێ نەبوو بۆیەم دروست کرد ئێستا لاوازە خەڵک پێم بڵێ بڵێ هیچ نازانێ بۆیە گەنمەشامی دروست دەکا وەنیە؟ ئێ خۆ هەر ئەو هینەی هەیە هەر ئەو ئەمە ئەمە قەباخەکەی بوو نا ئەوە ئەوەی منە. ئێ ئەمە بۆ چۆ ئەمە خۆی پێکەین بەڕاست وەڵا بیرمان نەبوو ئەمە تقریبی 25 دقەیەکی ئەوێ بکوڵێ 25 دقەی پێ 25 دقە بۆ 20 دقە بۆ ئەو ئاوی ناڕژی ئاوی دوایی نا نا یەکەم ئاوی ناڕژم فێری وایان کردم چۆن تاڵاوێکی بڕۆ ئەوانە باش دوعای دەڕێخستنەوە چی دوای خوێ خوێ بزانم تۆ لەگەڵ ئەم خوێیە چۆنی یعنی من لەگەڵ خوێیا خۆتە زانی زۆر باشم ناڵێم گەرمە شامێکە بێ بکرێتە ناو ڕۆنەکەەوە من بە پێچوانی لە ئاری گیان من گەرمە من تەداخلم کرد لە گەرمە شامێکەی تۆیا بە ڕێگایکی خۆم پێتانەوە تۆ ئەتوای ڕۆژێکە دروستی کەی ئەمەی ئێستا پەرداخێک بێنن ڕۆنەکەی تێبکەن خوێشی تێبکەن بیهێڵنەوە چەند جا خولەکێک تخوا ئینجا فەرقی بیخەنە چییە؟ ناو مەنجەڵەکەوە تێگەی ئەو ڕۆنی ناوێکە لە ژێرەوەی ئەوەش زۆریش بوو بۆ زۆر نییە. مەنجەڵە لەبەرچاوم وەکو وینەکەی کارتۆنەکەی ئا ڕاستەکە ئەوە چا فیلمێ کاک نیاز خۆشەویستە کاک نیاز کاک گیان نیاز ئەمە بۆ وا فیلمی هندی کردوێتی ئەمە بۆ فیلمە هندیە کۆنەکان دەڵێن ئێستا وەڵا ئێستا تو سەعاتن تەقریبی ئێ جاوە جا من یەکسەر سەرەکەی داناخەم گەنمە شامی بڵێ بۆ چونکە کە ئاوا هەڵمی کرد و ئاوی یایەوە دوایی ناتەقی گەرمە شامێکە. ئاها باش ئەی چۆن؟ خێومان بۆ کرد نەمان کرد بزانە خێو تێ کرد وا بزانم نا وەڵڵاهی تێمان نەکرد تەئکیدی؟ نازانم تۆ تێو کرد یا تێو نەکرد من تێم من تێم نەکرد نەکردووە دەی منیش نا نا تێم تێم منیش تێم نەکرد ئەمە بەس خۆی بە- ئاری کاک کەمال ڕاستە کا شێف نابێ شتی بیر چێ نا نا بیرم ناچوو وەنیە؟ بۆ ئەوە نەیەوێ زۆری جوانە ها لەناو مەنجەڵەکە زۆر زۆر جوانە. ئێمە بەس ئەوەیە یانی ویستم کاک کامێران ریفان ئەبێ کیا عەزێت وەریگرێ نابێ بەس تازە ئەو ناو مەنجەڵەی ئاری وەرگری دوایی نەڵێن وەڵا خواردنەکەی ناشرین. با کاک نیاز گیان بێ دەرکەوێ ئاری حەزەکا ئاری حەزەکا تۆ بۆ بابە دەست تەداخولی ئیشی ئاخر دەرهێنەرەکەی. ئەوان ئەو برا بەڕێزانە لە قسەکەی تۆ باش تێنەگەیشتن من بۆم تەرجەمە کردی. کاک نیهاد ڕاست باسی فیلمی هندی کرد وەرە ئێرە کاکە گریڤان گیان وەرە ئێرە دەرەچێ دەرناچێ بەیچ بەچی دەرەچێ ها تۆ بڵێ چیەکەم دەرەچێت دەرچوو دەرچوو تەواو نایەوێ نایەوێ لەناو مەنجەڵەکە زۆر جوانە ها ئاوتا کاک لە چێ چێ ئەوەتا ها گوڵان گوڵان شتێک ئەڵێ گوڵان شتێک سماق ڕاستە ڕێک لە سماقە چێ ئەڵێ گوڵی سماقە ئەو شێوازی هەیە ئەروەڵا ئەروەڵا تەقی سەر و چاومانە کە دانێ تەقین جا سەرەکەی داخ نا کاک نیاز گیان داوای لێبوردنەکەم من کزی ناکەم و تەواخە نابێت تەداخلی شتی شێف مەکە کاک نیاز گیان کاک نیاز تۆ لێەوە بووە براکەم ئێمە تەداخلی ئیشی تۆ گەرمە سۆ تەداخلی ئیشی ئەمە ئا ئا تۆ بڵێ ئەو گەرمە شامیەم چۆن دروست کرد مەنجەڵەکەی مەنجەڵەکەی مەنجەڵەکە ئاوێکی پیاکی ئاگرەکەی بۆ هەڵەکەی ئاگرەکەی بۆ هەڵەکەی ئینجا ئەو ئاوەی کە کردوتە بە مەنجەڵەکە ئەبێ ئەو ئاوە وشک ڕۆنەکە کە ئاوەکە وشک بۆ زەیتەکەم هێنا تۆزە زەیتم تێکرد پرسیارە لێ بکەم بەس بە زەیتە بێ بە کەرەژە بێ بەس بە کەرەژە بێ یانی چی؟ بە ڕۆنی تون نابێ؟ بە هەموویە بێ. دە باشە ئەم زاڵی نابێ. بڵێ ئێ بەڵام بە زەیت خۆشترە ڕۆنی تور تۆزێ ئەمەیە ئەگەر بەکاری بێنی بۆ گەنمە شامی نابێ. زۆر سپاس کاک دەرون. جاران ئینجا تۆ بڵێ چی ترم لە کرد؟ لە بازاڕ ئاوایانە کرد. جا ئەوەی بۆ ئەها ئەمە ئا ئەوەیە. ئەبێ ئاوا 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 هی لێ ڕایکشن. ئەکەی. ئەی باوکە گیان ئاری. هەر دیارە هەر با دیارە قوربانە. کردووتە هەر دیارە نا کردووتە من بەڕاستی. ئاوا هی لێ ئەکەم. نا تۆ ویستە ئاوای لێ ئا. بکەم. نا نا ئەمە گەرم نابێ کاک نیاد نازانم گەرم نەبووە تا ئێستا ئێ ها ها با دەستگرت بەمە دەستە نەسووتێ وەرە نامەوێ دەستگر ئەمە ئەمە ئەوی ئەوە ئەوێ یەک جار بە دەستما بتوێتەوە لەگەڵ ئەوەیە و نەجاتی بێ ئاری ئەم شێر ڕۆشتە ماڵی ماوە کە کەس نازانێ ئەم دەستگر و ئەم شتانە لە ئەوە نیە ئەوەتا ئەوە کەی دەستگرە کوڕە ئێمە تەداخولی هاتوینەتە ماڵی شێف ڕەوشتەوە لێرەیە بردوێتەوە حتمما لەگە خۆیان بردوێتەوە ئەمە ڕێک ئیشی پیاوە لە ماڵەوە کە لە ماڵەوە ڕۆژێک لە ماڵەوە بێ مەسەلەن ئەمەیانە چێتە دەرەوە منە بێتە تەلەفۆنکە بڵم ئەرە فلانەش لە کوێ وڵی باشە خۆشە تەقێ ئاری گیان ئیشەکەی من تێک مەیە هیچی لێ مەکە یەک شتی ناوێت بۆت ڕاوەشێنم بۆت ڕاوەشێنم وا کردوومە کە پێویستی بەوەش هەم بەس ئاوێ ئەمە منیش خەریکە کەوتە قوڵپە قوڵپ ئەزانی چی سەرەکەی هەڵمێنەوە هەتا ئاوا ئەو دەنگە دەنگ و تەرتیباتی هەبوو یعنی هێشتا یەک دەنگ ماوە بۆی کە بتەقێ چۆن معلوماتێ بوو تواری ئەگەر ئاگرەکەش بکوژێنیتەوە تر ئەتەقێ. نا من ئاگر ناکوژێنم چونکە هێشتا زۆری تیا ماوە. ئەم مەنجەڵانەی کە کونێکیان هەیە با یەک زانیاریتان بەمێ خۆشەویستان ئەم سەری مەنجەڵانە بە ئەمەیان ها کە کونێکی هەیە ئەگەر ویستان گەرمە شامی لە ماڵە ببرژێنن شیشی گۆشتی بچووک هەیە باریکە یەک شیش خوارکەنەوە بیکەنە ناوی و ئا ئاوا بیخولێنەوە بخولێ ناوی ئەخولێتەوە و پێویستی بە تێکدانیش جا نییە. تخوا ئەوەی بۆ چییە؟ ئەگەر ویستان ئا دەستان ئاری. ئاوا لێ نەکرد. ئەوە گەرمە شامیەکەم تێک چوو ئا. هەستەکەم لەم قاپە ڕەشەیە بێت تۆزێکی جوان. وەرە زۆر جوانە شکڵی زۆر جوانە. کاک ئالا چۆوا بیکوژێنمەوە. تۆ دڵنیا خێو تێ کرد؟ بەڵێ بەڵێ ئەزانی بۆ کاکەمال زەختی هەیە بۆیە نامەوێت زۆر سوێر بێ. بەر کاکەمال. وەرە کاکەمال ڕۆژی دە کیلۆمەتر بە پێ ئەڕوا تۆ باسی چی ئەکەی؟ نا نابێ شتی سوێر باش نییە بەم بەیانی. بەخوا من دوو دەنکم لێ خوارد تامی هیچی نایە خۆی هەر تیانی خوێکە بە قەراخی مەنجەڵەکەوە دروست نەکردووە تۆ لاچۆ تۆ ناڵێ هەر خوێتیان نییە ئەی چۆن بە قەراغی مەنجەڵەکەەوە نووسە ئەڵا سیر ئەو تەکنیکەکەن دەبڵێن ناشینە من بە کەمتر لە پێنج خولەک شتێکم دروست کرد شتێکم ما بەدەستەوە تۆ ئەبێت تا 25 دقی بەرنامەکە پێنج دقە فیلمێکی هندیمان بۆ بخەرە سەر شاشە تۆزێک تەسویرمان کەن. بێ بینەرەکانمان ناخۆش. وایە ئەڵێ لانەدا حەزەکەی تۆزە خوێ تریشی پێوکەی توای ئاخ تۆزە نا نا وەڵا خوێکی کەمە بەخوا گەرمەشامی تۆزە سوێر خۆشە هەستەکەم بە ئەم تۆزەی کەش بخەمە ناوەوە. کاک فەرید ئەو ناوەی کردوە بە کەف قەینا جارە ئاوا تۆزە بکەمەوە مامۆستا نازانم کەی وەختی قاپشتن بوو فەرید جان کەی وەختی قاپشتن بوو چییە لانا ئەڵەمەوە ئاوا بگرەرەوە ئاوا بە فیڕۆ مەیە نابێ کەفی تیایە ئەمەوێ کەفەکە بڕۆ چونکە من ئێستا گەپڵەکە ئەزام دەنگی لەواچە ناخۆش بێ وایە گەپڵەکە پێگەیوە ئەبێت بیپاڵێوین جا ناڵێم تۆزێ کەف لەم ناوەیا بوو ئه پاکەوە بووە. بۆم سوسکی ئەی پاڵێوین لەگەڵ ئاوی ساردا. گەرم نییە نە باش گەرم ها ئەوە بەم شێوازەیە خۆشەویستانەی بینن ئەمە ئاوی ساردی پیاکەین لەبەری وتمان ڕێگێکی تاڵی هەیە ئەبێ بە تەواوەتی ئەو ڕەگە تاڵیەی بڕوا. ئەمای هێنمە ئێرەوە بۆی ئێوە بیبینین کە بەم شێوازێ با پیازێک بژنین بۆی بە خێرایی. گەنمەشامیەکەشی زۆر مشتری نەبوو ژینا گەرمەشامی نییە بیبرژێنی تەواو نەبێ. یەک مەجەڵ گەرمەشامیم کرد و تۆزە ماوەتەوە چۆن مشتری تۆزە نەبوو؟ هاتی خۆ پێ ئەوە خۆی نەگیرا بەتەما نەبووم بێم خۆی بزانێ خۆ پێ خۆی ناگیرێ بەتەما نەبووم بێم بەس خۆتان ئەزانن یەک مەنجەڵ گەنمە شامی بوو ئەو تۆزەی لێ ماوەتەوە وەڵای زۆر خۆش بوو ئاری ئەو بیرە خستمەوە بێم یەک تۆزە بخۆم مەنجەڵی بۆیاتم. قەیناک دەستکێش نەکەم بەڕەڵا دەستکێشم ئەوێ چونکە بەڕاستی ئەبێ بیکوشم بیری ئەوم نەبوو. ئەمە کۆتایەکەیەتی؟ ئەوە زەرد بووە ئاوی ساردمان پیا کردووە ئێستا یەکێک ئەیگوشین واتە ئەبێ لە چۆن وەکو کنگەر ماسی ها ئەیگوشیت تۆزێک ئەیگوشیت. باش ئەی خواردنی ترتان بۆ دروست نەکەم من چونکە نەوەکو ئاری نەخورێ. ئەگەر ئەوەی من نەخورا خۆشەویستان. کاک کەمال زۆر حەزەکا نیسکێنەیە دروست کەم. کێ؟ کاک کەمال. کاک کەمال بۆ نەحەزە لە نیسکێنێ تۆ؟ ها؟ ڕۆژێک تر ئیشەڵا کاک کەمال. خۆ قۆڵۆنە نییە. چونکە قۆڵۆنە بێ نیسک باش نییە وتم با ئاگەدار بی. ئەو دەستکێ شاستەکەم بۆ ئەوە دەستی دەستم تۆ تەڕ نابێ. بووە. قەی ناکە دەی ئەم دەسە. ها پەنجەم نادە. تازە قەی نادەی. ما بەخێرای کاتمان کەمە بزانم وانێ گوڵان. ئێ ئێستا تۆ چیەکەی ئاری؟ ئەمە داگیرسانۆ بەس ئەو پیازەی تێکەی ئەزای چ قرچە قرچ ئای و جا خۆ خۆشەکی لەوە تەرتیباتێ لەم ناوە. خۆشەکە لە تۆ فڕێ. ئۆخی دێ. دەوە دەستی منیش کرد بە بۆن پیاز. جا چییە با بێ بە بۆنی پیازەوە. دەست و بلم لەواگا خۆشەویستان لە ماڵەوە خواردن بکەم. دەی باوەڕتان نەبێەوە هاوڕێیانمەوە لە گوێ ماڵم دەست و پلم دیارە کە خواردنم کردووە. کە خواردنە کردووە؟ کە خواردنم کردووە هەنێکیان ئەڵێن کورە نەوەڵا بەخوا زۆر زۆرم کردووە خەمتان نەبێ سەیری باڵە ئەتوانی پێمان بڵێی لە ماڵەوە چی و چی دروست کردووە؟ لە ماڵەوە؟ بەڵێ. تۆ هێلکە ڕۆنەکەی؟ ئەمە یەک. من نایکەم هێلکە ڕۆن. ئایکەی با بەس یانی کاممان زیاتر یەکین. ئێ لەبەرئەوەی تۆ حەزت لێیە هێلکەڕۆن بە دەستی خۆت بکەی بۆیە من یەک نایکەم بۆ. بابەتی کوردەواریەکەیت تۆ؟ ئەی چۆن؟ چی مەسەلەن کەنگرت کردووە تا ئێستا؟ بەڵێ. ئا یاپراخ ئەزانێ بەس یاپراخیش ئەزانم یاپراخم لەگەڵا پێچاویتەوە وایە؟ تەئکید وایە. ئێ یاپراخیش ئەکەم ئەوە نەڵێن وەڵا کابرا نەیکردووە. سا تۆ ئەمەش دەخەیتە ناو ئەوەوە؟ بەڵێ بەڵێ یەڵا بمەرێ ئەوە. بێنە بیخەرە ئێرە. بۆ ئەمانە بۆ لانەبەم با تۆزەم ناوە بۆ ئەتوانی لای بی. تاوان ئەمە نییە هەتا بیگوشی ئەو ئاوەی بڕوا یعنی باشترە. ئاری ئەمە وەکو ئەو ڕۆژە تاڵاو نییە؟ نا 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 ئەشتوانین ئاوێکی کەشی پیا بکەین بۆیە شتەکان وەمزان لە کوێیە؟ ئەو شتی ترمان هەیە جگە لەمە؟ ئاوی سارد بێ باشترە خۆشەویستان ئاوی سارد بێ باشترە بۆ ئەوەی بە تەواوەتی ئەو ڕەگە تاڵییەی بڕوا ئینجا ئەڵڵا لە ئازیزان شێف چەند خۆزگە ئا شێفێکی ئێرەوە چەند بینن شێفێکی بۆیە باوک من قەت حەز ناکەم لە ماڵەوە ئاری خواردن دروست کەم باوەڕکە کاک فەرید دوای یەک سەعاتە پێچێتە ئەم چێشتخانەیەمان پاک خۆشەویستان بکەیتەوە. پیا هەر وایە. با سێرکە خواردن چۆن وا دروست دەکرێ ئاری. دە دروست دەکرێ ماڵە ئابێ ئەمە چییە؟ هیچ وەڵا. بەڕێ بێ نە بەڕ فەرید گیان ئەو ناوم نێشتووە. جار دەستکاری پەڕۆکە نەکەی. ئافەرین تۆ ئاوە تێکی بەدیت ئاوە بڵاویان کەرەوە. ئەها ئاری گیا هێواش. ئەها کاکە من نازانم دەستم کونە لەم بەینە ئەوە چۆنی ئەوە ئەوە نیشانەی ئەوەیە کە ئاری خواردنی زۆر دروست کردووە بۆیە ئاوایە. نا کاکە ئەمە لەناو دەستکێشایە. بەس خۆشەویستان بەس ئەم ڕاستانەیە؟ خواردنەی کە ئاری دروستی کردوە پیازەکەی زۆرترە وەک لە وەک لەو چی وەڵای ناوی چی تۆزە بوو؟ پیازەکەم زۆرە بەس قەی ناکە نا چونکە ئەمە ئەزانی بۆچی نا نا وا ئەزانی بۆچی داینێن ڕۆن و پیازەکەم زۆر پیاز کرد ئەخۆن. ئەزان بۆچی پیازەکەم زۆر کرد چونکە خۆی ڕەگێکی تاڵی هەیە پیازیش خواردن شیرین ئەکا هەندێ پیاز. ئاری ئەڵێم بۆ تۆزە کزی نەکەم بۆ. نا نا کزی مەکە. پیازەکە سووتا. کزکردنی ناوێ ناسووتێ تۆ تێکی بی بە باشی ناسووتێ. ئەقرچێ لەگەڵێ. ئەڵێ پیازەکە نەقرچاوە. جا پیازەکەی ئەوەنە بە گەورەیی قاش کردووە من پێشنیارتان بۆ کەم ئێوە تۆزێ وردتر بیکەن چونکە ئێستا پیازەکە پێنەگەیشتووە و دایەگرێ ئاری وایە؟ نا. ئەی وا نییە؟ نا. ئەمەش تەواو. با ئەمە لابەم. ها تۆ وەرە ئەوە تێک بە من ئەو ناوە تەرتیبەکەم بوو. دە وەرە. ها. ئێمە تەنها دوو سێ خولەکی ترمان ماوە. ئەی تخوا ئەتوام یەک پرسیاری ترت لێ بکەم ئەو هێلکەیەو بۆ چیە ئەو تۆستەو بۆ چیە؟ ئەخ پێم وتی بە دوو بەش شێواز. ئەی کوا چۆن فرێ دوو شێواز ئەکەی؟ ئا قاپێکم بەرێ تۆ قاپێکم بەرێ خێرا. ئەوە لە ماڵیشەوە ئاوا هەر واو لێ خۆ براخە خواردنەکەت وەڵایی دروست کەی. کەوچکی پلاستیک من قەت لەگەڵیانیم. ئەم قاپە باشە؟ ئەی بینە. یان بۆ سەنا قاپێکی ئەنا با قاپێکی باشترە ئەوان بەمێ. پانانم بەرێ. ئە ئەمە باشە ئاری. وەرە بزانم تۆ زای ئەوە دەرکەی بەم کەوچکە؟ بەڵێ بەڵێ. دە وەرە. یەک تاو یەکەی هەمووی تێ دەرکەی نا هەر هەمووی. نیوەیم بۆ بخەرە ئێرە. ئەوە زانی چۆن چۆنایەوە ئاواهی. بەس بەس داینەرەوە. ئەمە یەک هێلکە و تۆزە سماقیشم ئەگەر دەست بادە. هێلکە و سماق نابێت بەیەکەوە ئاری. ئەبێت شت نییە لەم دنیایە نەبێ. خۆزگەم بەوەی کە نایخوا. نا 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 نا. لەگەڵ یەک تۆز کاگڵە گوێز. ئەمە هی من نییە ئەمە ئەو خاتونانی کە لێیانم کڕیوە پێیان وتم ئاوا لێنرێ تێگەیشتن تەبە خۆی ئاوا من ئاوا زیاتر حەزم لێیەتی. و دڵنیاشم زۆر زۆر خۆشە بەس ئەمە لەبەر هێلکەکە بەخوا تۆزێ خوێ هەر ئەوێت. جوانە ها؟ ئەمە خواردنی گەپڵەیە ئەزای مۆبایلەکەم بی چوو شعرەکە بخوێنمەوە لەسەر گەپڵە بۆ بێنم بۆم بێنە با ئەو شعرەش بخوێنینەوە ئا لە ڕێک لە پشتی گۆشەکەی ئەوزا ئەمەش پێگەی با یەک قاپی تریش بهێنم ئەمڕۆ کارمان بۆ هاوکارێکی ترمان زۆر دۆزیوەتەوە کاک فەرید وەی لانەوە گەرم بوومە چۆن هەڵەگرت باوەڕتانە بە بۆنێکی زۆر زۆر خۆشی هەیە بەس لانە حەزی لێ نییە زان ئەمە تاوان دووسێ تەڵ کەرەوز و بابەتانە ئەهێنیت مەبەستم ئەگەر جوانکاری بکەین نا نا ئەوەی نا ئەوەی نا ئەوەی نا هەر بەو شتانە و ناخۆ ئەمە خواردنەکەمانە خۆشەویستان باوەڕتان هەبێ بۆنێکی زۆر زۆر ئەی تایبەت باشە کە ئەمەی من ناوی بۆ زەمە خۆم بۆ چی تۆستم بوو هێناوە من بە تۆستەوە ئەیخۆم تۆ توای بە نانەوە ئەی بیخۆ ئێمە بە چییە بیخۆین تۆ تامی کە بزانە چییە بزانە ئەڵێ چی دەی باشە باشە ئەمە وتمان بە هێلکە و چی بوتمان ئا هێلکە و ترش و هێلکە و گوێز و ترش گوێز و ترش وای ئەمە کەوچکەکانمان لە کوێیە؟ باوەڕتان هەبێت زۆر زۆر بەلەزەتە ئەمە ڕێکە بە هێلکەکەوێ ئەمەیە تا بڵێ بەلەزەتە دوای هاوڕێن داقیکەنەوە باشە ڕای خۆتانم پێ بڵێن ئەمەش هەر بە سماقەوە ئاخورێ واتە من کوردەواریانە خواردم کوردەوارانە بە پاروو. تۆ بەسام یەک تۆز خەمە سەر ئا ئەمە ئەمە تۆزە لەبەر سماقی پێ زۆر بکە. ناوێرم یانی ناخورێ بەبێ ئەوە. نا نا ئەبێ سماقی پێوە بکرێ بە هەردووکی تۆزە سماقی ئەوێ. وایە بە ناوی تۆوە هیچمان لێ نێ. بەڕاستی خۆشە ئەوە ئێستا بە توانی بە برنجەوە بیخۆی. بەس من هەر تامی ترشەکەم کرد. نا نا ئێوە تا ها ها ها. نەمزانی خۆی تامی چۆنە. بەڕاستی بەتامە. زۆر خۆشە. وەڵا ئەوە زۆر خۆشە. ئەمەیان هەستەکەم کوردیانەترە. بەس ئەمەش زۆر زۆر بەس من ئەمە تاقی ناکەمەوە بەس بەڕاستی ئەوە حەزەکەم تاقیکەیتەوە ئەخر هەر تۆزێک هێلکەی نە نە زۆر تامی لەگەڵ هێلکە هێلکە نایە ڕۆ تامی نانا. هێلکە نایە بەس تۆزێک تاقیکەرەوە تامی هێلکە نایە بڵێ ناخۆشە بیخۆ بڵێ ناخۆشە تۆ وای دانێ خواردومە نە تەسەوڕەکەم تۆ ئەمەیانە زیاتر بی خۆشتر بێ وەکو لەمە باشە دەی دەی ئەی بۆ پاروێک بۆ کاک کریڤان ناخی زۆری حەز لێ ئاری ئێستا بەجێیان یەڵم خۆیان بێن لێرە بیخۆن دوێنێ کە وتم باسی ئەماکەم هاوڕێم ڕانکۆ لە شعر و ئەدەب و شانامەیە زۆر زۆر زیرەکە شعرێکی بۆ ناردم ئەڵێ بۆچی وەکو کەو جنسی خۆم ڕاکێشمە بەر داوی بەڵا دانەگەرمی ناو قەفەسم ناوێ و گیا و گەپڵەم بەسە گیا و گەپڵەم بەسە واتە لە نێو شعری کوردیشدا نازانم شعرەکەی بەس وەڵا یەک شت پێ بڵێم. ئا ئەمەیان خۆشترە. هەردووکی زۆر خۆشە. زۆر زۆر خۆشە ئەمەم پێت ئەڵێمەوە تۆ بە هێلکەوشتەکە تێ هەڵکەوتی ئەگینا هەردووکی زۆر خۆش زۆر زۆر بەتامە هیوادارین ئەمە جا باوەڕکەن ژەنی ئەگەر نیوەڕۆتان. ناخۆش وایە یەکسەر ئەم ودەم من زۆر ناخۆشە بیدایەت هەر بە نیاز نەبووم تاقیکەمەوە ئاخر ئەو ڕۆژەی بەس ئێمە خۆش یەکەم بوو. جارمان بوو کردمان ئاوە تاڵەکە ئاوی ساردمان پیا نەکردبوو و باش یانی چی نەمان ئاوە کوشی تاڵەکە ئاوی ئاوی تاڵەکەی کە ئاوەکەی گریتەوە تاڵە. ئاوی سارد ئیسفادەی هەیە بۆ؟ ئاوی ساردەکە دیارە ئەو تاڵاویە ئەبات چونکە منیش سەر ڕێچکەی ئەو خانمانەم گرت کە باسیان کرد دەستیان خۆش بێ بەڕاستی ئێستا هەستەکەم زۆر زۆر بەتامە من لەمە لامە زوو زووە بەمەوە ئیتر هێنمەوە ماڵەوە تۆش بەس کەیفی خۆتە تۆ هێلکە و ڕۆن باش پاکە نەکردووە ها ئەوە چیت هەر خۆیەتی هی خۆیەتی گیای گیای هەموو گیایەکە خورێ مەترسە ئێ ئەمە خواردنەکەی ئەمڕۆمان بوو خۆشەویستان گەپڵە بۆ ئەوانەی کە گەپڵە و زەخت و گەرمە شەکریان شامیەوە نییە هەردووکی بەسوودە بە تۆ لەگەڵ گەرمە شامێکە کە دوای ئەوەی ئەمەتان خوارد فیلمێکی هندی بخەنە سەر و دانیشن بە دیار فیلمەکەوە وەڵای زۆر هیوادارم خۆشەوە سوودتان لێ وەرگرتبێ هیوادارم لەسەر ئەو دەستوری ئاری تاقیکەنەوە ئەویان زۆر زۆر بەتام بوو وەڵا ئەمەشیان ئەمەشیان زۆر خۆش بوو ئەمەشیان زۆر زۆر خۆشە ئە دڵنیام ئەتوانی بەهاراتیشی تێ بکەی بەس تۆ دڵنیام بیبەری خوا ڕەشی یەک شیرین دەقە نەچی بە نا نا نەچی نەچی غاز نییە خۆشەویستان غاز غاز نییە ئەزمەی غازە ئاری لەو تۆزێ کاتەوە دەست کە بە غازەوە دایگرتەوە بگرن غازەکەی تۆزێ دەست نەکوژانەتەوە بە غازەوە بگرن ئیشی پیاوان وایە شتێک گەر بەجێ هێڵێت ماڵ ئاگرەگرێ شتێک لەو بابەتە.